کەرکوک شاری کوردستانە. ڕۆژی کەرامەتە کورە با بمرە عەیبە کورە بەسە. سەرەتای بانگەشەیە و شەڕی ڕاگەیاندن توندتر دەبێتەوە، دیارترینیان شەڕی شاناز ئیبراهیم ئەحمەدە لەگەڵ ژمارەیەک پەڕلەمانتاری هاوپەیمانی هیوا، بەتایبەت شەڕی نێوان تیمی بانگەشەی سەرکەو شەمسەدین لەگەڵ شاناز ئیبراهیم ئەحمەد، ئەویش پاش ئەوەی لە مانگی ئابی ئەمساڵ هەریەک لە سەرکەو شەمسەدین و غالب محەمەد و سیروان بابان لە بەدواداچوونێکی پەڕلەمانیاندا لە گەڕەکی کورساتی سلێمانی باسیان لە سەرپێچی کۆمپانیای ئایکیو کرد کە شەقامێکی گشتی داگیرکردووە. ئەوان ڕۆشتن بۆ بەغا بەڵام بۆ خەڵک نەڕۆشتن بۆ خۆیان ڕۆشتن ئێستا هەر هەموومان ئەزانین ئەوەی کە بوو بە هۆکاری سەرەکی دابین کردنی بودچەی هەرێم تەنیا و تەنیا یەکێتی نیشتیمانی کوردستان بوو هەر هەمووشمان ئەزانین لە کاتێکا کە خەڵکی ئەم شارە دەنگی بە کاندیدەکانی نەوەی نوێیە نەوەی نوێ ڕۆشتنە ئەوێ و پشتیان کردە حزبەکەی خۆیان و خەڵکی ئەم شارە و هەر هەموو کەسێ. هەر دوای هەنگاوەکانی ئەم پەڕلەمانتارانە، میدیاکانی شاناز ئیبراهیم ئەحمەد کەوتنە ناو زڕاندن و بڵاوکردنەوەی هەواڵی ساختە دژی سەرکەوت شەمسەدین و هاوسەرەکەی. سەرکەوت شەمسەدین لە پەیامێکی کورتدا بۆ شاناز ئیبراهیم ئەحمەد وتی، هاوار هاوار هیچ سوودی نییە. خاتوونی تاڵانچی. ئەوە لەگەڵ تیمەکەما مەشغوڵم بەڵام بیستومە ئەو خانمە چەتە نوێیە کە خۆی و هاوسەرەکەی و مناڵەکانی وەکو چەتە بەربوونەتە زەوی ئەم شارە قسەیەکی کردووە باس لە ئێمە کە گوایە ئێمە سلێمانیمان فەرامۆش کردووە و قوبادی لای ئەو موچەی گەڕانەوەتەوە ئەوە تەبەن ئەو پەڕی درۆ و شەرمەزاریە بەشێکە لەو چەواشەکاریەی ئەم چەتەیە کە خۆی و خێزانەکەی کچەکە بەربوونەتە خەڵکی ئەم شارە شەوەکو شاری بێ حاکم هەرچی زەویە داگیر ئەکەن شەقام داگیر ئەکەن کە تەبعەن ئەمەتان بەسەر ناچێت بە واسانە لێی دەرناچن وابزان شار بێ حاکمە با ئەو مەلەفیان بمێنێ ئیسە مەشغوڵم زۆر لەسەرەوە کاتم نیە قسە دەکڵا بکەم بەڵام با پەیامێکت بەمێ تۆ و قوبادێکی فاشلی شکست خواردوو لە بەغدا بونەتە گاڵتەجاڕی دەستی مەسرور بارزانی ئێوە هی ئەوە نین تەبعەن جارێ هەر قوبادی لای تۆ زمانی عەرەبی نازانێ بە سێ موتەرجیم تێی بگەیەنن بەغدا چییە و بوجە چییە بۆیە ئەو جۆرە درۆ و بوختانانە بڵاو مەکەرەوە چاوەڕێمان کە چەند ڕۆژی داهاتوو چەند هەفتەی داهاتوو وەزعت باش نابێت. پاش دەرکەوتنی وێنە و هەڵمەتی بانگەشەی سەرکەوت شەمسەدین، شاناز ئیبراهیم ئەحمەد کە ئێستا سەرپەرشتی بانگەشەی یەکێتی دەکات لە ناوەندی سلێمانی، ترسی زۆری هەیە تاکە کاندیدەکەی کە ئاسۆ فەرەیدونە لە بەرامبەر سەرکەوت شەمسەدین بدۆڕێت، بەتایبەت ئەوەی کە پەڕلەمانتارەکان ئاشکرایان کردووە لە چەندین مەلەفی گەندەڵیەوە گلاون. بەپێی بەدواداچوونێکی ڕۆژنامەوانی دەرکەوتووە، شاناز ئیبراهیم ئەحمەد ترسی زۆری هەیە لە لێکۆڵینەوەکانی ئەم پەڕلەمانتارانە کە بەهۆی بوونی چەندین بەڵگەی ترسناک لەسەر کۆمپانیاکانیان کەڵەکە بووە، ئەمە جگە لەوەی شاناز ئیبراهیم ئەحمەد ڕووبەڕووی هەڵمەتێکی بایکۆتکردن بۆتەوە لەلایەن کادر و کەسایەتیە دیارەکانی حیزبەکەی لە سلێمانی و ئامادە نین پێشوازی لێبکەن، بەو هۆیەوە کاندیدەکەی لە مەترسیدایە و سەرەڕای سەرفکردنی بودجەیەکی زەبەلاح، بەڵام چانسی دەرچوونی یەکجار لاوازە، بۆیە شاناز ئیبراهیم ئەحمەد کەوتۆتە هەڵمەتێکی ناوزڕاندن لەسەر پەڕلەمانتارانی هاوپەیمانی هیوا و وتارەکانی میدیاکانی پارتی دووبارە دەکاتەوە دژی ئەو پەڕلەمانتارانە و بەوە تۆمەتباریان دەکات کە دژی قوباد تاڵەبانی لە بەغدا لۆبییان کردووە. لە بەرامبەردا سەرکەوت شەمسەدین لە پەیامێکی کورتدا بە توندی وەڵامی شاناز ئیبراهیم ئەحمەد دەداتەوە و بە چەتە نوێیەکەی شار ناوی دەبات و دەڵێت، دیارە زۆر خەمی شەریکەکەتی لە گوندی ئەڵمانی و هێندە بە حەسرەتەوە باسی وازهێنانی ئێمە دەکەیت، دیارە مرۆڤی بوودەڵ هەمیشە هۆگری یەکترن، هێندە کائینێکی دزێوی ڕووی هاتنە ناو خەڵکت نییە، قەپاڵ لە پاژنەی ئێمە مەگرە، ئەوە وتارنووسەکانت لە کوێ بوون وتارت لێ بڕابوو و ئاوا بڵە بڵت بوو؟ ئەو خوشکەزای تۆ بە خەمی ئەوەوەیت ئێمە لە بەغدا شکۆیمان هاڕیوە، لای خەڵکی دەڵێ پوورم دزە، ئاگاداری بن. پێشتر زانیاری ئەوە دزەی کردبوو. قوباد تاڵەبانی بە تیمی گۆڕان و یەکێتی ڕاگەیاندووە، دەبێت هەموو هەوڵێک بدەین لەم هەڵبژاردنەدا سەرکەو شەمسەدین لە بازنەی دوو، غالب محەمەد لە بازنەی پێنج دەرنەچن و چونکە بە وتەی ئەو بوونی ئەو دوو پەڕلەمانتارە لە بەغدا مەترسییە لەسەر ڕێکەوتنەکانیان لەگەڵ پارتی، پاش چەند هەفتەیەکی تر ئەنجامی ئەم ململانێیە دەردەکەوێت، خەڵک بڕیار دەدات کێ لە بەغدا شیاوی ئەوەیە نوێنەرایەتیان بکات.